وەک هەوڵەیەك بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسیەکانی نەخۆشی فلیجی مناڵان کە لە ئێستادا لە باشووری عێراق سەری هەڵداوەتەوە. فەرمانگەی تەندروستی کەرکووک بە هاوکاری بە ڕێبەرایەتی ئاو سیمینارێکی هۆشیارکردنەوەی لەبارەی نەخۆشی فلیجی مناڵان بۆ ژمارەیەک فەرمانبەری بە ڕێبەرایەتی ئاوی کەرکووک ساز کرد. هەر لەو چوارچێوێدا بڕیارە لە ڕۆژی 13 ئەم مانگەوە هەڵمەتێکی کوتانی مناڵان لە دژی ئەو نەخۆشیە لە شاری کەرکووک و دەوروبەری دەست پێ بکات و بۆ ماوەی چوار ڕۆژ بەردەوام بێت. فەرمانگەی تەندروستی کەرکووک بە هاوکاری بە ڕێبەرایەتی ئاو سیمینارێکی هۆشیارکردنەوە لەبارەی نەخۆشی ئیفلیزی مناڵان بۆ ژمارەیەک فەرمانبەری ژنی بە ڕێبەرایەتی ئاوی کەرکووک ساز کرد. تێیدا چەندین بابەت سەبارەت بە نەخۆشیەکە خراوە ڕوو. فەرمانگەی تەندروستی کەرکووک ئەم کۆڕەمان ساز کردووە لە بەڕێبەرایەتی ئاوی کەرکووک بۆ ڕوونکردنەوە ئەو بۆ پێناسەی نەخۆشی ئیفلیزی مناڵان. و فلزی من الان برون کنواي چونيتي بلاو بنواي ام نخوشي و خو پاراستن لم نخوشي اما لم هفته لسانزه و لسانزه پینزه و حتا کو هفته پینز حلمتی کتان بان هيا لهمو شون نای کرکوگو دروی کرکوگ او شنا كتابعه ب فرماغي تندرسي كركوك لتلقيح شلل ضد شلل الاطفال احنا كلنا نعرف حومتي كتان دجي افليجي من الان وكهمو من دزانين عراق شارد الصلاة ام نخوشي تيدا بلونا بوتوا بلان استابهو هاتني او اركاني روش او اي كردستان او ام نخوشي بلو بوتوا سرطا لا شري بغدا دستي بكردو اميش وك فرماغي تندرسي كركوك ببش منزاني دست بيش خربين لم حلمتا حلمتا كش لا سيانزي ما هو ندوم عن كرد للدائرة أو بالتعاون لقال مديرية الصحة كركوك لسر ناخوشي شلال الأطفال لقال ناخوشي دايكو منعلان أماش طبعا بو تسقيفي موظفة كان لسر أم ناخوش زور زور خرابة بو ملت خوشی تانی کنن و هیوا دارین بر دوام امن دوانه بکدتو و یعنی آوات خوازم انسان جنانی کولان و جنانی مالان کوابلین وظیفه اینیا لگر معنا بجداری بودن امن دوایا چکو ندوایی که زوزو پیش کوتوا و همونشی با بابلین بر جوانی من الله کن معنا با من الله کن من دور بنده همون خوشی کو با پاش روزه ام بشتانه دائما لب تلویزیون کن الله کن و ک لبلاي بکن و هیوا دارین یعنی ام بشتانه دائما پیش کوتوب کن و چکو با پاش روزی من آلمان و باشه روزی خومن زور زور باشه. با پی زانیاریەکانی وەزارەتی تەندروستی عراق ماوەی 14 ساڵە نەخۆشی ئیفلیزی مناڵان لە عێراقدا بوونی نەبووە، بەڵام لە دوای هاتنەناوەوەی ئاوارەکانی وڵاتی سوریا بۆ شارەکانی باشوور و ناوەڕاستی عێراق ئەو نەخۆشیە لە ئێستادا بڵاوبۆتەوە و بۆ بەرەنگاربوونەوەی ئەو نەخۆشیەش بڕیارە لە ڕۆژی 13 ئەم مانگەدا هەڵمەتی کوتانی مناڵان لە دژی نەخۆشی ئیفلیزی مناڵان لە شاری کەرکووک دەست پێ بکات. بەناسایید کەناڵی ئاسمانی کەرکووک.